زمانی جەستە لەسەر ئاستی جیهان چەندین کۆنفرانس و توێژینەوەی زانستی و پەروەردە ئەنجام دراوە کە زمانی جەستەیشێکە لەو هۆکارانی کە ئەتوانرێت خوێندکار بە باشی ئەو بابەتە تێبگەێنرێت جا ئێمە بە سوپاسەوە لە شاری کەرکووکەوە بەڕێز سامان ساڵحمان لەگەڵایە کە ماستەری لە بواری پەروەردە هەیە کاک سامان بەیانیت باش سوپاس کاتی خۆت بە ئێمە بەخشی با سەرەتا لەوە دەست پێ بکەین یاخود باسی ئەوەمان بۆ بکەی گرنگی زمانی جەستە چییە یاخود پێناسەیەکمان بۆ بکەی لەو بارەیەوە لە ڕووە زانستی و ئەکادیمیەکەوە. بەڵێ زۆر سپاس بەیانی ئێوەی بەڕێز باش سڵاو بۆ بینەرانی ئازیزی کورسات نیوز سپاس بۆ بایەخدانتان بە پرس و بابەت و ئاریشە پەروەردەییەکان بەڕاستی جێی دەستخۆشیە. زۆر سپاس بۆ تۆش. بابەتی زمانی جەستە مێژوویەکی هەیە ئەگەر زۆر سپاس ئەگەر کەمێک بچینە پاشتر پێش ئەوە ئێمە ڕوخسارناسیمان هەبوو یان ڕووناسی یان ئەوەی کە پێی دەڵێن خوێندنەوەی ڕوخسار. ئەمە لە یۆنان بە شێوەیەکی بەربڵاو دواتر بۆ وڵاتانی ئەوروپا لە سەدەکانی ناوەڕاستدا زۆر بڵاو بووە بابەتی ڕوخسارناسی و خوێندنەوەی ڕوخسار. ئەمە پێش زمانی جەستە گەر تۆزێک ئەوە بڵێین. ئەمان چەند بۆچوونێکیان هەبوو بە نموونە یعنی پێیان وابوو ئەگەر کەسانێک نێوان چاوەکانیان لێک دوور بوون یان مەسافەی نێوان چاوەکانیان دوور بوون ئەمانە کەسانێکی سادەن یان خوێندنەوەیان بۆ لوت ئەکرد بۆ گوێ ئەکرد بۆ هەتا باڵا ئەکرد هەتا کۆتایی بەڵام دواتر دەرکەوت ئەم شتانە زۆر دروست نین ئێمە زمانی قسەکردنمان هەیە ئەو زمانەی کە ئێستا ئێمە پێی ئەدوین کە بریتییە لە هۆکارێک بۆ پەیوەندیکردن و بەیەکبەستنەوەی تاکەکانی کۆمەڵگە. زمانی ئاماژەشمان هەیە، با ئەوەشمان بیر نەچێ، بەڵام زمانی ئاماژە بریتییە لە تەرجەمەکردنی زمانی قسەکردن، ئەمە بۆ نابیستەکان و ئەو ئەو بەڕێزانە بەکاردێت. لە پاشانە ئێمە ڕوخسارناسیمان هەیە، ئەوەی کە باسمان کرد، دواتر زمانی جەستەمان هەیە کە ئێمە ئێستا قسەی لەسەر ئەکەین. زمانی جەستە ئەگەر وەک پێناسە باسی بکەین بریتیە لەوەی کە یەکێکە لە زمانە بێدەنگەکان زمانێکە کە هیچ دەنگێکی نییە واتە نەپیت نە بڕگە نە وشە نە ڕستە نە هیچ پەرەگرافێکی نییە ئەمە بەسمان کەڵین دەنگی نییە تۆنی دەنگ لێرە ڕۆڵ ئەبینێ کە دواتر باسیەکەین بەڵام وەکەوەی کە هیچ دەنگێکی تیابێ تیای نییە لە زمانی جەستەیە ئەوەی کە ڕۆڵ ئەبینێ چاوە تۆنی دەنگە، هەستەکانمانە، هەستان و ڕۆیشتن و دانیشتنمانە، جوڵەی دەستەکان، پەنجە، جوڵەی سەر، شان، مل، ئەمانە هەمووی پێکەوە ڕۆڵێکی گەورەی هەیە. زمانی جەستە بۆ خۆی پێوەرێکی باوەڕپێکراوە بۆ بۆ ڕاستی قسەکانمان. هەمیشە ئێمە بۆ ئەوەی کە ڕاستی و دروستی قسە قسەی بەرامبەر بزانین دەکرێت لە ڕێگەی زمانی جەستەوە بێ. یعنی بە شێوەیەکی لائیرادی زۆر جار ئێمە دەتوانین هەستەکانمان لە ڕێگەی زمانی جەستەوە دەرئەبڕین. گرنگە بەڕاستی زۆر گرنگە ئەمڕۆ لە ئێستایە کە ئێمە قسەی تیا ئەکەین زمانی جەستە بایەخ و ڕۆڵێکی ئێجگار گەورەی هەیە لە وڵاتانە بۆ کوێ؟ بۆ بواری سەربازی زمانی جەستە ڕۆڵی هەیە بۆ بواری پەروەردە کە تەوەرەکەی ئێمە ئێستا دواتر بە درێژی باسیەکەین بۆ سیاسیەکان ئێجگار ئێجگار بایەخێکی گەورە هەیە دەزانی زۆر جار لە کۆبوونەوەی سیاسیەکان کاتێک کۆبوونەوەکان تەواو بێ یان هەر لە ناو کۆبوونەوەکان ئێمە لە ڕووی زمانی جەستەوە دەکرێت زۆر شت بخوێنینەوە لە لای سیاسیەکان بۆ بابەتی دیبلۆماسی و پرۆتۆکۆڵ بۆ بابەتی وەرزش بۆ هونەر بۆ وتاربێژان بۆ پێشکەشکارە بەڕێزەکان وەکو ئێوە ئەمە ئێجگار یعنی زمانی جەستە گرنگە بۆ پزیشکەکان پزیشکەکانیشمان یعنی ئێمە زۆر جار ئێمە لە زمانی جەستەی پزیشکەکانەوە کۆمەڵی شت ئەخوێنینەوە یان پزیشک ئەتوانێ لە بواری تەندروستی مەبەستم ئەتوانێ زمانی جەستەی نەخۆش بە وردی بخوێنێتەوە. بەڵێ مامۆستا بۆ پەیوەندی کردن ئێستا ئەم بەرنامەی بەڕێزتان ئەگەر ئێمە بتوانین پەیوەندی لەگەڵ بەڵێ مامۆستا ئەوانەی کە باست کرد هەمووی بیستم ئەو خاڵە باس بکەم ببورە بۆ ئەوەی بتوانین ئێمە پەیوە لە ڕووی بەڵێ فەرموو بەڵێ بەڵێ ئەنی ویستم خاڵە تەواو کەم بۆ ئەوەی پەیوەندیکی دروست لەگەڵ بەرامبەرە ببەستین مەبەستمان زیاتر مامۆستایە دەزانی ئێستا بەرنمەکەی بەڕێستان ئێمە و ئێوە بۆی بتوانین پەیوەندیکی باش تۆکمە لەگەڵ بینەرا ببەستین لە ڕووی زانستیەوە دەڵێ 55 لە سەتی زمانی جەستەی من و ئێوە ڕۆڵە بینێت لەسەر بینەر. 38 لە سەتی تۆنی دەنگمان بەرزی و نزمی لە تۆنی دەنگمانە یان دروست بەکارهێنانی تۆنی دەنگ تەنها حەوت لە سەتی وشەکانمان کاریگەری لەسەر دروستکردنی پەیوەندی لەگەڵ بینەرا دەبینێت. بەڵێ دەست خۆش مامۆستا هەمووانی کە باست کرد بێگومان زۆر ڕاستە و تەوەرەکەی ئێمە زیاتر لەسەر بواری پەروەردەیە با بێینە ناو پەروەردە بە دیاریکراوی مامۆستا جیا لەوەی کە عیلمێکی پێیە و دەیبەخشێتە خوێندکارەکانی تا چەند گرنگە کە زمانی جەستە زۆر باش بزانێ و تا چەند کاریگەریە بێ لەسەر و قوتابیانی کە هەیەی تا چەند توانێت کۆنتترۆلیان بکە؟ دەستت خۆش بێ بۆ خۆی ئەمە کرۆکی تەوەرەکەی ئەمێ تەبعەن بۆ مامۆستا پێویستە یەکەم شت شارەزایەکی باشی لە زمانی جەستەیا هەبێ ئەمڕۆ ڕێگاکان بۆ ئاشنابوون بە زمانی جەستە یان بۆ هەر بابەتێکی تر ڕێگای کراوەمان زۆرە جاران بەس کتێب هەبوو دەبوو بچیتە کتێبخانەیەک ئەگەر کتێبێک دەستکەوێت لەسەر ئەم تەوەرە دەست نەکەوێ بۆ ماوەی سێ ڕۆژ چوار ڕۆژ تا هەفتەیەک ئەتهێنا و دواتر بیبەر بەڵام ئێستا ڕێگە زۆرە یەکەم شت مامۆستا دەبێ بزانێت لە ڕووی زمانی جەستەوە چی بکات و چی نەکات بەڕاستی لە پۆلا یان لە ناوەندێکی خوێندنە خاڵی یەکەم سڵاوکردنە بەڕاستی سڵاوکردن بۆ خوێندکارەکانی مامۆستا لە ڕووی زمانی جەستەوە گرنگە خۆ ئەگەر دەنگیش بەکارنێنێت تەنها تەنها بە دەستەکانی سڵاوی لە خوێندکارەکانی بکە دەبێ مامۆستا ئەوە بزانێ کە کاتێک قسە بۆ سی خوێندکار ئەکا ئەم سی خوێندکارە 60 گوێ گوێ ئەگرێ 60 چاو مامۆستا ئەبینێ ئەمە جیاوازی تاکایەتیش لە نێوانیان هەیە تەبان بۆ مامۆستا لە ڕووی زمانی جەستەوە خەندە یان بزە پێکەنین زۆر زۆر گرنگە بە تایبەتی لە سەرەتای وانەکەیە هەتا کۆتایی وانەکە با ئەم بزە پێکەنینە ئەم خەندەی لەسەر لێوی مامۆستا بمێنێ بە مەرجێ بزە پێکەنینەکە سروشتی بێ واتە خەندەیەکی دروستکراو نەبێ شتێکی تر لە ڕووی زمانی جەستەوە بۆ مامۆستا کە گرنگە سیرکردنی هەموو خوێندکارەکان بەڕاستی ناکرێ مامۆستا چاو تەنها لەسەر کۆمەڵی خوێندکار بێت یان تەنها لەسەر ئەم لایە بێ ئەو لایە فەرامۆش بکە سیرکردنی هەر خوێندکارێک دەبێت سێ بۆ پێنج چرکە بێ زیاد و کەمی تیا نەکرێ دواتر مامۆستا کە سەیری خوێندکارەکان ئەکا لە ڕووی زمانی جەستەوە با بە تامەزرۆییەوە بێ با بە چاوێکی پڕ خۆشەویستیەوە بێ کە وەختێک دیقەتی خوێندکارەکان ئەدا دەزانی ئەگەر شارەزایەکی باشمان لە زمانی جەستە هەبێ مامۆستا ئەتوانێ بزانێ ئەم خوێندکارە دوودڵە، ئەم خوێندکارە شڵەژاوە، دڵەڕاوکێکەیە، دواتر بەدوای هۆکارەکە بگەڕێین. شتێکی تر هەر لە ڕووی زمانی جەستەوە جلەکانی مامۆستا کاریگەریی ئێجگار گەورەی هەیە. هەمیشە ئێمە ئەڵێین مامۆستایانی بەڕێز پێویستە ئەو جلانەی کە ئێمە ئەیپۆشین جلە فەرمییەکان بێ، ڕەنگە فەرمییەکان بێ، نیلییە، مەسەلەن قاوەییە، ڕەشە، شینە، ڕەساسییە، هەتا کۆتایی. خۆڕازاندنەوەی مامۆستا ئەو بابەتی زیاد لە خۆڕازاندنەوە ئەمیش لە ڕووی زمانی جەستەوە کاریگەری هەیە ئەگەر کاتژمێرێک لە دەستمانەیە با کاتژمێرەکە سادە بێ ئەگەر خۆڕازاندنەوەکی جوان هەیە با شتەکان سادە بێ مامۆستا ئەگەر مامۆستاکە جلێکی ئەلوانی لەبەرا بێت دڵی تەلەبەکە خۆشتر ناکا؟ خۆیی ئەمە زۆر گرنگە لە ئێمە بەڵێ طبعا بەپی قۆناغەکە جیاوازە لە قۆناغی سەتاییە مناڵ حەزی بە ڕەنگەکان هەیە بەڵێ ئەمە دروستە بەڵام بە شێوە نەرێنیەکەیە کاتێک کە مامۆستا خۆڕازاندنەوەیکی ئێمە ڕێکپۆشی شێکپۆشی بۆ مامۆستا هەمیشە شتێکی جوانە جلی جوان جلی ڕێک هەمیشە جوانە بەڵام کە وەختێک مامۆستا ڕازاندنەوەیکی لەم دەستەی سەعات لەو دەستەی کۆمەڵێک ئاڵتون و بازن و پڕ دەستەکانی ئەوانەیە ملوانکەیە ڕەنگێکی سوور لە خوارەوە مەسەلەن بە شێوازێکی تر ئەمانە کاریگەری لەسەر کاریگەری نەرێنی دەبێت لەسەر خوێندکار بۆیە لە ڕووی پەروەردەی لە ڕووی سایکۆلۆژیەوە زاناکان جەخت لە پۆشینی ڕەنگە سەرەکیەکان ئەکەن ڕەنگە شیاوەکان بۆ پەروەردە یعنی بەڕاستی دەتوانێت مامۆستا ئەگەر شارەزایی هەبێ لە زمانی جەستە زمانی جەستی خوێندکارەکەش بخوێنێتەوە بڕوا ئەەکەی ئەگەر مامۆسایەکی لە هاتوومان هەبێ شارەزا بێ لە زمانی جەستەیە خوێندکارێک ئەگەر گزی بکە یان غەش بکە دەتوانێت هەر لە ڕووی زمانی جەستەوە بیدۆزێتەوە باشە کاک سامان هەر باسی ئەوە کەین کە مامۆستا تەرکیزی لەسەر زمانی جەستەیە کاک سامان لەگەڵ مامۆستاکەم باشە کاتێک کە تەرکیزی لەسەر زمانی جەستەیە مامۆستاکە، بەڵام خوێندکارەکە خوێندنەوەیەکی جیاوازی هەیە یاخود لەم شێوازەی مامۆستا تێناگات، لەو کاتەیا پێویستە لە ڕووی زمانی جەستەوە مامۆستاکە چ تەکنیکێکی کە بەکاربێنێ؟ بەڵێ دەست خۆش بێ تەبعەن هەمیشە ئێمە جەخت دەکەینەوە ئەڵێن مامۆستایان پێویستە پێش زمانی جەستە لە سایکۆلۆژیایی ئەو خوێندکارە تێبگات چ قۆناغێکە خوێندکار لە قۆناغی سەتاییە سایکۆلۆژیایەکی تایبەتیە دەچێتە قۆناغی ئامادەیی و پاشتر ئەمە ئیتر قۆناغی هەرزەکاری و دوای هەرزەکاری لە زانکۆ هەتا کۆتایی ئاشنابوونی یان شارەزابوونی مامۆستا لە سایکۆلۆژیایی خوێندکارەکە بەپێی قۆناغەکەی ئەمە وا ئەکا باشتر لە زمانی جەستەی تێبگا دەزانی بە نمونە لە قۆناغی هەرزەکاریە خوێندکار هەڵچوون و داچوونێکی ئێجگار زۆری هەیە ڕەتکردنەوەیەکی ئێجگار زۆری هەیە حەزەکا خۆی بێ حەزەکا خۆی خۆی بسەلمێنێ ئەگەر لە زمانی جەستە مامۆستا شارەزا بوو ئەو کات خوێندکارێکی بێتاقەت لە پۆلە حتمما بێتاقەتەکەی هۆکاری هەیە. دەزانی کە کاتێک خوێندکار سەری خستە سەر کورسیەکە، سەر ڕەحلەکە، ئەمە ئاماژەیەکی زۆر جوان بە مامۆستا ئەدا، ئەم خوێندکارە ئامادە نییە گوێت لێ بگرێ. دەزانی ئەگەر خوێندکار ئاوهای بۆ مامۆستا کرد، ئەمیش نیشانەی بێتاقەتییە، ئەمیش بە مامۆستاکە ئەڵێ ئەوەتا من ئەگەر دەستم نەبێ من ناتوانم گوێت لێ بگرم. دەی ئەگەر دەستەکەی گۆڕی، ئەها بەم شێوازە، ئەمە بە واتایەکی تری هەیە، ئاماژەیەکی تر هەیە، ئەم دەڵێ چی؟ ئەم دەڵێ من بیر ئەکەمەوە، من گوێ لە قسەکانت ئەگرم. بەڵێ. مامۆستا هەر لەسەر ئەو بابەتە کە پێویستە مامۆستا ینی زۆر بە شارەزایی زمانی جەستە بزانێت تا چەند گرنگە لە خوێندنگاکانە خول بۆ مامۆستایان بکرێتەوە تایبەت بە خوێندنگە و بە پەروەردە؟ وڵا دەستت خۆش بێ خۆی بۆ خۆی ئەمە ئەمە گرفتەکەیە ئەمجا چۆن چارەسەری بکەین طبعا پێش مامۆستاش دایک و باوک پێویستە شارەزایی هەبێ لە زمانی جەستەی مناڵەکان پێویستە خۆشیان شارەزایان هەبێت چۆن زمانی جەستە بەرامبەر مناڵەکانیان بەکاربێنن مناڵەکانمان فێری دروست بەکارهێنانی زمانی جەستە بکەین ئینجا بۆ مامۆستایان بەداخەوە یەعنی بەڕاستی مامۆستای ئێمە هیچ تاوانێکی نییە لەبەر ئەوەی خولەکان ئەگەر بشکرێ خولی ینی پێویست نییە ئەوانی کەوانە ئەڵێنەوە ڕەنگە وەک پێویست پەیامەکە نەگەیەنن ئەو پرۆگرامەی کە دانراوە کاتەکەی شوێنەکەی هەتا کۆتایەکەی بۆیە گرنگە لە خول گەولەتر گەورەتر ئەوەیە ئێمە بتوانین زمانی جەستە بخێنە ناو پرۆگرامەکانی خوێندنەوە ئەگەر وەک وانەیەکی تایبەتیش نەبێت چونکە ئێستا لە ئەسەر ئاستی عالەما ئەو وڵاتانی خاوەن پەروەردەیەکی جوانن کار لەسەر زمانی جەستە ئەکەن ئەگەر وەکو وانەیەکی تایبەتیش نەبێ با وەکو بابەتێک بێت لە ناو وانەیەکا دایبنێین بەڕاستی دەزانی ئێستا لە هەموو وڵاتی خۆمانە پسپۆڕیمان نییە بە ناوی زمانی جەستەوە کۆلێژمان نییە بەشمان نییە تەنها ئەوەی هەیە لە سایکۆلۆژیایە بەشێکی سایکۆلۆژیا تەرخان ئەکرێ بۆ زمانی جەستە وەک بەشێک لە کەسایەتی بۆیە گرنگە بەڕاستی خولی باش لەسەر زمانی جەستە و تەوەرەکانی تر بۆ مامۆستایان بکرێتەوە و بابەتی زمانی جەستە بخرێتە ناو پرۆگرامەکانی خوێندنەوە. زمانی جەستە بۆ مامۆستا، بۆ من، بۆ ئێوە، بۆ هەر تاکێک لە پەنجەکانی پێوە دەست پێ ئەکا بۆ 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 سەر بەڕاستی. بۆیە هەمیشە ئێمە جەخت دەکەینەوە ئەڵێ مامۆستا دەستەکان دەستەکان پەیامی زۆر جوانیان هەیە بۆ خوێندکار با دەستەکان ئازاد بێ مامۆستا. دەست پەیامی متمانە ئەدا بە خوێندکارەکان، کاتێک مامۆستا دەست لە گیرفانی دا ئەنا ئەمە پەیامێکی ئێجگار ئێجگار خراپ بە خوێندکار ئەگەینێ، دەستی لە پشتەوە دا ئەنا، دەستی لە دواوە دا ئەنا، حەرەکێکی گۆزەییمان هەیە، دەستی ئاوها دا ئەنا، دەستی ئاوها دا ئەنا، ئەم پەیامانە تەنها ئەمە باسی دەست دەکەین. تەبعەن بۆ زانیاری بەڕێزتان، بینەرانی بەڕێزیش، ئەگەر ئێمە ئێستا نیو سەعات قسە لەسەر بابەتی زمانی جەستە بکەین بڕوا بکە ناگاتە سەتا یەکی بابەتەکە پێویستی بە دەیان سەعات کۆڕ سیمینار بەرنامەی ئێجگار دوور و درێژ هەیە بۆی بتوانین کاک قسەی سامان لەسەر بکەین من پرسیارێکی کەم دەزانی هەیە ئێمە باسمان بۆ ئەوەی لەوە کرد کە بەڵێ وردەکاریەکانی زمانی جەستە بۆ نمونە جوڵەکردن جلوبەرگە بازنە چاوە جیاواز لەم بابەتە باشە مامۆستایەکی بیرکاری لە کاتی وتنەوەی وانەی بیرکاریە یاخود بابەتێکی ئەدەبی زمانی عەرەبیە یاخود هەر بابەتێکی کە لە کاتی وتنەوەی ئەو وانەیەدا تا چەند گرنگە زمانی جەستە بەکار بێت؟ لە کاتێکا پێویستە کە بە زمانی قسە تۆ ئەم بابەتە خوێندکارەکان تێبگەیەنی بۆ نمونە دەستت بیرکاری بێ خۆش بێ. یاخود شعر بێت ئایا لێرەیا زمانی جەستە ڕۆڵی هەیە؟ دەستت خۆش بێ جا ئەگەر باسی ئەوە بکەین مەسەلەن ئێمە باسی هەموو مامۆستاکان دەکەین بە شێوەیەکی گشتی بڵێ زمانی جەستە بۆ هەموو مامۆستاکان دەورە بین دەزانی ئەها ئەگەر مامۆستای بیکاریە ئەگەر کوردیە ئەگەر هەر بابەتێکە ئێمە لە زمانی جەستەیە تا ئێستا بەڵێ کاک سامان منیش بە مەبەستم بە گشتی بوو بۆیە زمانی جەستە ئەمە دەڵێ بە واتای هەڕەشە بە واتای هەڕەشە شتێک بەڵێ دەستت خۆش بێ پرسیارەکە جوانە ئەمە بە واتای هەڕەشە دێ شتێکی ترمانەیە ئاوها ئەمە بە واتای بڕین دێ ئەمە کاتێ من. بەڕێز کاتێک کە من دەست ئاوا بەکاردێنم لە کاتی وانە شەرحکردن بۆ خوێندکارەکان من بە خوێندکارەکان ئەڵێم لە ڕووی زمانی جەستی ئەڵێم ئەها ئەمە بەواتای بڕینە دە ئێستا ئەڵێ چی ئێستا بە شێوازی فەرموو دەست ئاوها بەکاردێ دەزانی پەنجە تەقاندن پەنجە دەقاندن یاریکردن بە پەنجە یاریکردن بە دەست بەم شێوەیە پەیامی نەرێنی تایە بۆ بۆ خوێندکار شتێکی ترمان هەیە بەڕاستی دانە ناو دەستە بان دەستە دیسانەوە ئەمە بۆ خوێندکار پەیامی جوانی تیا نییە یعنی مامۆستا دەبێ ئەمانە ئەنجام نەدا ئیتر مامۆستای هەر بابەتێکە دەست لە گیرفان وەکو وتم چاوگێڕانی زۆر یعنی کە کاتێک من وەک مامۆستایەک وانە شەرحەکەم زۆر چاو ئەگێڕم بە ناو خوێندکارەکانە ئەمە هەست بە پشێوی ئەەکەم هەست بە دڵەڕاوکی ئەەکەم لە لای خۆمەوە من پێشتر باسی ئەوەم کرد چاوەکان بە لەسەر هەموو خوێندکارەکان بێ بەڵام بە شێوەیەکی چی بە شێوەیەکی هێمنی بابەتێکی ترمان هەیە ئێمە یعنی ئاهی سارد ئاهی سارد دیسانەوە لە ڕووی زمانی جەستەوە پەیامێکی نەرێنی ئەداتە خوێندکارەکان بەو واتایەی کاتێ من ئاهی سارد لەناو وانەکەیا هەڵەکێشم یان هەناسەیەکی قوڵ هەناسەکە بە شێوەیەک من بێ ئومێدی بێ هیوایی خۆم بەرامبەر خوێندکارەکان دەرەبڕم یعنی بە نمونە لە هەر لەسەر دەستەکە کاتێک من بە خوێندکارەکان ئەڵێم ژمارە پێنج لە ڕووی زمانی جەستەوە ئەمە دروست نییە خوێندکاران ئەوە ژمارە پێنج دروستەکەی ئەوەیە ئەها پشتە دەستم پیشانیان دەم جوڵە و گەڕان بەناو پۆلەکەیە ئەمە زۆر زۆر گرنگە دەزانی ناکرێ مامۆستا لە لە ڕووی زمانی جەستەوە لە لایەکی تەختەکە بوەستێ، ناکرێ زۆریش بجوڵێ. ئێمە هەمیشە ئەڵێین مامۆستایان پۆلەکە با بکرێنە سێ بەشەوە، سێ بەشەوە دابەش کە بۆ سێ بەش، ئەم سێ بەشە وەک یەکسان وەک پێویست جوڵەی تیا هەبێ و نزیک بەرەوە لیان. دیسان لە ڕووی زمانی جەستەوە نزیک بوونەوەی مامۆستا لە خوێندکار مەسافەیەک دانراوە. پێوانەیەک دانراوە ئەویش ئەوەیە مامۆستا ناکرێ دووری نێوان خۆی خوێندکارەکە 60 بۆ 90 سانتیم کەمتر بێ واتە مەبەستمانە زۆر نزیکی خوێندکارەکە نەکەوێتەوە دەست خستنە سەر شانی خوێندکار دیسان لە ڕووی زمانی جەستەوە دروست نییە ئێ ئەی مامۆستا زۆر جار ئێ بۆ ئەم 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 چەند پیتانە چەند بڕگانە دەربرین باش نییە بینیومانە لە هەندێ پۆل مامۆستا قاچ لەسەر قاچ دانە لە ڕووی زمانی جەستەوە پەیامێکە داتە خوێندکارەکان ئەها من جۆرێک لە بێمنەتی حیساب نەکردنم بۆ ئێوە بۆ ئێوە تایە دانەنیشتنی مامۆستا لە پۆلە هەمیشە زانستەوەی سەلماندووە دەڵێ کە مامۆستا دانیشێ لە پۆلە سەتا پەنجای کۆنترۆڵی پۆلەکەی لە دەستەدات بەڕاستی. بەڵێ باشە مامۆستا لە ڕووی کڵاسەوە واتە ژوورەکانی خوێندن ئەم ژوورانە ڕەنگەکان و دانیشتن و ئەلوانی کتێب و ئەو دەفتەرانەی کە هەیانە ئەمانە هیچ دەچێتە چوارچێوەی زمانی جەستەوە کاریگەری لەسەر مناڵەکان دەبێ یاخود خوێندکارەکان دەبێ و دانیشتنێکی نزیک لە یەکتر ئەمانە چ کاریگەریەکیان هەیە؟ دەست خۆش بێ پرسیارێکی دروستە بەڕاستی بێگومان ئێستا ئێمە لە لای خۆمان ڕەنگی سوور هەندێک جار بە واتای ترسناکی دێت بەڕاستی مەسەلەن بۆچی زۆری بیناکانی بیناکۆنەکان خوێندنگاکان ئەها ڕەنگێکی زەردێکی کاڵ ڕەنگێکی تبنیە ئەم ڕەنگە ڕەنگێکی هادە بڕوا ئەکەی لە هەندێک قوتابخانە دەبینرێ هەرچی ڕەنگەی بەکار هاتووە کە ئەمە لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی دەروونیەوە کاریگەری ئێجگار خراپیە لە ناو کتێبەکان هەندێک ڕەنگ بەکار هاتووە کاریگەری هەیە و کە ئەمە ڕێگە پێدراو نییە ئەگەر لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی دەروونیەوە خوێندنەوەیەکی ورد بۆ ئەو ڕەنگانە بکەین لە بینای قوتابخانەکان، لە پۆلەکان، لە دەرەوە، لە ناوەوە بەکار دێ. ئەو ڕەنگانەی کە لە ناو کتێبەکان بەکار دێ. هەندێ وێنە کە لە ناو کتێبەکان بەکار دێ لە ڕووی زمانی جەستەوە، لە ڕووی سایکۆلۆژیەوە، لە ڕووی دەروونیەوە نەشیاوە. دەزانی شتێکی ترمان هەیە تەنانەت بیناکان، دیزاینی بیناکان لە ڕووی زمانی جەستەوە، لە ڕووی دەروونیەوە کاریگەری لەسەر خوێندکار هەیە. هەر لە زمانی جەستە مامۆستا باش نییە زۆر سەیری کاتژمێرەکەی بکا کە منی مامۆستا هەر لە کاتی وانەوتنەوە یا سەیری کاتژمێری دەستمەکەم یان کاتژمێری کە لە پۆلەکەی هەڵواسراوە بۆ هەمیشە ئێمە بە بەڕێزەکان ئەڵێن بەڕێوبەری خوێندنگاکان ئەڵێن با کاتژمێرەکان لە پۆل لەسەر whiteboard ەکە نەبێ بەڵکو لە پشتی خوێندکارەکانەوە بێ هیچ نەبێ خوێندکارەکان نەیبینن کاتێک کە مامۆستا زۆر زۆر سەیری کاژمێرەکەی واتە من پەلەمە واتە من کارێکی ترم هەیە واتە من دەمەوێ کاتەکە زوو تەواو بێ یان سەیری سەقفی پۆلەکە ئەکا ئەمەش دیسان پەیامی نەرێنی ئەداتە خوێندکار دانیشتنی مامۆسا لە پشت مێزەوە بەڕاستی ئەمەش لە ڕووی زمانی جەستەوە باش نییە زۆر جوڵاندنی جەستە. زۆر جوڵاندنی ببورە دەستەکان دیسانەوە ئەمە من باسی ئەوم کرد دەست بە ئازاد بێ بە نمونە ئەگەر من باسی بابەتێ بۆ خوێندکارەکان ئەەکەم باسی ئەوەکەم بە شێوەیەکی گەورە ئەمە ئەمە دروست نییە دەکرێ بڵێم بە شێوەیەکی گەورە کردنەوەی دەستەکان بە ئەندازەی شانم بێت یان کردنەوەی قاچەکان دیسان بە ئەندازی شانم بێت کردنەوەی قاچەکان بە شێوەیەکی ڕێک نە قاچێکمان لار بێ بە شێوەیەکی ستونی ڕێک بوەستین سنگمان گردنمان سەرمان دەبێ بە شێوەیەکی هێڵێکی ڕاست ئەمە هەمووی لە ڕووی زمانی جەستەوە کاریگەری لەسەر خوێندکارێ خوراندنی گوێیەکان لوتە چاوە سەرە ئەمە ئەم خوراندنە هەندێک جار لە ڕووی زمانی جەستەوە خوێندنەوەی نەرێنی بۆ بۆ ئەکرێت لایەن مامۆستاوە. باشە کاک سامان با ئێمە بابەتەکە پێچەوانە کەینەوە مەبەستم ئەوەیە بزانین مامۆستا چۆن لە زمانی جەستەی خوێندکارەکانی تێبگا بۆ نمونە لە پۆلێکا 25 خوێندکار هەیە یاخود 30 خوێندکار هەیە یاخود 35 خوێندکار هەیە زمانی جەستەی هەر خوێندکارێک لە خوێندکارەکەی تر جیاوازە لەو کاتەیە مامۆستا چۆن ئەتوانێت لە جوڵەی یاخود لە زمانی جەستەی ئەو خوێندکارانە تێبگا کە هەر یەکە و زمانی جەستەی جیاوازە لەوی تریان؟ دەستت خۆش بێ طبعا مامۆسا و خوێندکار ئێمە هەمیشە ئەڵێین لە کۆتاییە مەسەلەن ئەها بەڕێوەبەر لە ژووری خۆی وەزارەتە پەروەردەیە سەرپەرشتیارە بەڵام لە کۆتاییە دوو بەڕێز دوو کەسی خۆشەویست دوو کەسی جوان، دوو کەسی خەمخۆر و دڵسۆز ڕووبەڕووی یەکە بنەوە ئەویش خوێندکار و مامۆستایە کە لە ڕووبەرێکا پێی ئەوترێ پۆل. زۆر باشە تەبعەن مامۆستا و خوێندکار خوێندنەوە بۆ زمانی جەستە یەک ئەکەن. پێش ئەوی وڵامی پرسیارەکەی بەڕێز دەمەوە دەزانی خوێندکارەکانیشمان خوێندنەوەیەکی ئێجگار جوان بۆ زمانی جەستەی مامۆستا ئەکەن زۆر وردن بە تایبەت لە قۆناغی سەرەتاییە بڕوا ئەکەی کاتێک مامۆستا بەبێتە ئەها من خاڵی خاڵی یەکەم باسی بزە پێکەنینم کرد باسی خەندەیەکم کرد ئەمە زۆر گرنگە بۆ مامۆستا ئێمە دەڵێن چی دەڵێ بۆ ئەوی قسەکانم لە لای بەرامبەر وەربگیرێ دەبێ بزە پێکەنین لەسەر ڕووم بێ دەبێ خەندەیەکی خەندەیەک لەسەر ڕووم بێ کاتێ مامۆستا بێتاقەتە ئیتر بە هەر هۆکارێک بێت خوێندکارەکە خوێندنەوەی جیاوازی بۆ ئەکا ئەم من بینیم لە قۆناغی سەرەتایی مامۆستا بێتاقەت بوو دەیتر ڕەنگە هۆکارێکی هەبێ خوێندکارەکە چوتی مامۆستا نەخۆشی وتی نەوەڵا کوڕم وتی ئەی تخوا مامۆستا کێشەت هەیە وتی ناوەڵا یەکسەر خوێندنەوەی بۆ ئەکا کە کاتێک مامۆستا مەسەلەن بە شێوازی لە شێوازەکان تەبعەن دەرکەوتنی بێتاقەتی مرۆڤیش ئیتر خوێندکارە ئیتر مامۆستایە هەر کەسێکمان یەکەم شت لە ڕووەوە لە چاوەکانەوە دەرەکەوێ ئەمە وەکو خوێندکار وەکو مامۆستاش زۆر گرنگە دەی ئاخر ئەگەر مامۆستا خۆی شارەزایەکی باشی لە زمانی جەستە نەبێ ناتوانێ خوێندنەوە بۆ زمانی جەستەی خوێندکارەکان شی بکا بۆیە هەمیشە ئێمە ئەڵێین مامۆستا تکایە خۆتان پڕچەک کەن تکایە بخوێننەوە بڕوا ئەکەی من چەند ڕۆژێ پێش ئێستا کتێبێکم بۆ هات کتێبێکە دەڵێ 2000 ڕێنوێنی بۆ مامۆستای سەرکەوتوو واتە 2000 تایبەتمەندی یان سیفەت بۆ مامۆستای سەرکەوتوو بەشێکی زۆری باسی زمانی جەستە ئەکا بۆ مامۆستا چۆن مامۆستای سەرکەوتوو کامەیە 2000 ڕێنوێنی 2000 تایبەتمەندی لە مامۆستایەکە کۆ بکەینەوە بۆیە مامۆستا دەبێ خۆی ئاشنا بێ خۆی شارەزا بێ لە زمانی جەستە بۆ ئەوی بتوانێت زمانی جەستەی خوێندکارەکە بخوێنێتەوە ئەزانی خوێندکار لە پۆلا کە کاتێک شەو باش نەخەوتووە هەر لە ڕووی زمانی جەستەوە کاتێک کە چاوەکانی ئەها باشە مامۆستا خەریکی باسی خەوی دێ بابەتێکت مامۆستا کرد پێویستە ئەتوانێ مامۆستا کار بەدواداچوون لەسەر بکا خۆی بکات و هۆکارەکەی خۆی بدۆزێتەوە کە ئەم پڕ خوێندکارە عیلم و شەوان درەنگ زانیاری ئەخەوێ. بکا بەڵام لە بەشێک لە خوێندنگاکان ئەرکێکی زۆر لەسەر مامۆستاکانە لەوارەی لەوانەیە بواری ئەوەی بۆ نەڕەخسێ دانیشێ بخوێنێتەوە بۆی کە لەم لایەنەشەوە باشتر فێر ببێ کەواتە پێویست ناکا زمینێکیان بۆ بڕەخسێ بۆ و کاتێکیان پێ بدرێ بۆی کە باشتر ئەم لایەنەی خۆشیان پتەوتر کەن یان لەلایەن پەروەردەوە مامۆساکان خولیان بۆ بکرێتەوە ئەمە باشتر نییە و بواریان پێ بڕەخسێ بۆ بڕەخسێ؟ بێگومان بێگومان من هەمیشە ئەڵێم مامۆستاکانی ئێمە وەکو پێشمەرگەوان وەکو پێشمەرگەوان بێ گوێدانە هیچ بارودۆخێک دەزانی ئێمە تا ئێستا مافی مامۆستاکانمان نەداوە بەداخەوە بەڕاستی ئەغلی ئاخر کاتێک من کاتێک داوای ئەرک لە مامۆستا ئەکەم پێویستە مافەکەشی بدەمێم سەرەتاترین مافی مامۆستا موچەیەکە بەو شێوەیە کە هەمومان ئەزانی دەکرێ مافەکانی بدەینێ لە مووچە، لە کۆمەڵی ئیمتیازاتی زۆر گرنگ بۆ بۆ مامۆستا، پاشان داوای کۆمەڵێک ئەرکی گەورەی لەسەر بکەین. بەڵام بۆ هەموومان، بۆ هەر تاکێکمان، بۆ ئێوە، بۆ من، بۆ مامۆستا بەڕێزەکان، بۆ پزیشکێک، بۆ وەزیرێک، هەتا کۆتایی دوو ڕێگەیە، یان سەرکەوتن یان کەوتن بەڕاستی. ڕاستە. دەی کەوتن ئاسانە. کەوتن بەڕاستی هەر ئاسانە بەڵام هەستەکە چۆن ئەبێ کاتێک کە کاتێک لە ئەرکێکا سەرکەوتوو ئەبی چەند هەستێکی خۆشە ئەی پێچەوانەکەی کەوتنە چ هەستێکی تاڵە بەڕاستی بۆیە هەمیشە ئەڵێین مامۆستا بە سوپاسەوە بە پێزانینەوە بە دەستخۆشیەوە بە چاو ماچکردنەوە بە دەست ماچکردنەوە بەڕاستی مامۆستاکانمان بێ قسوورن بەڵام ماوێتی بەڵام خوێندنەوە ئەمڕۆ وەکو پێشتر باسم کرد دەیان ڕێگە هەیە بۆ ئەوی من خۆم پێ بگەیەنم ئەزانی هەر لە ڕێگەی ئەو مۆبایلەوە چەندین هزار کتێب دەتوانین خزنکەین و بیخوێنینەوە چەندین ڤیدۆ چەندین بەرنامەی جوانی وەک بەرنامەکەی بەڕێزتان دەتوانین ئیسفادەی لێ بکەین بۆیە ڕێگە چارەکەمان یان ڕێگە باشەکەمان ڕێگە دروستەکەمان ئەوەیە خۆمان پڕچەکەین بە زانست بە زانیاری باشە کاک سامان من دوا پرسیارت ئاراستە ئەکەم ئێمە لە خوێندنگاکان خوێندکاری خاوەن پێداویستی تایبەتمان هەیە مامۆستای خاوەن پێداویستی تایبەتمان هەیە لەم ڕۆوە چۆن مامەڵە لەگەڵ زمانی جەستەیا کرێت؟ زۆر دروستە. بێگومان بێگومان ئێستا ئێمە لە خوێندنی کوردی لە کەرکک دەوروبەری خۆشببختانە کۆمەڵێک خوێندنگەمان هەیە کۆمەڵی خوێندکار خوێندکاری پەروەردەی تایبەت لەو لەو خوێندنگایانە داوامەکەن بڕواکەی ئێمە خوێندنگەیەکمانەیە 35 خوێندکاری پەروەردەی تایبەتمان هەیە بە ناوی خوێندنگەی گۆیژەوە. پێشتر پۆلێکی تایبەت بوو بەڵام ئێستا دابەش کراونەتە سەر پۆلەکانە واتە ئەگەر دوو خوێندکاری پەروەردەی تایبەتمان هەیە لە پۆلی سێم لە ناو خوێندکارە با بڵین ساغەکانە دەوام ئەکا و لەگەڵ ئەوانە هەڵسوکەوت بە سوپاسەوە تەبان ئەم ئەرکێکی قورسترە بۆ کارگێڕی خوێندنگاکان بەڵام دەی ئەمانەش مرۆڤن هەستیان هەیە ئەمان ئەرکێکی قورستر ئەخەنە سەر مامۆستاکان لە ڕووی زمانی جەستەوە بڕواکەی من وەختێک سەردانیان ئەکەم یانی دەستی نییە مەسەلەن قاچی نییە مەسەلەن ناتەواوە بە شێوەیەک لە شێوەکان سەیری چاوەکانیان ئەەکەی چاوەکانیان پڕپڕ پڕپڕن لە هیوا پڕپڕن لە جوانی پڕپڕن لە داهاتوو پڕپڕن لە سەرکەوتون خوێنکاری سەرکەوتوشیان تایە بەڕاستی ئەگەرچی پێداویستی تایبەتیان یان پەروەردەی تایبەتن بەڵام مامۆستا دەبێ ئەگەر بۆ خوێنکارە ساغەکە با بڵێین ئەوەی کە پەروەردەی تایبەت نییە جارێک ماندوو بێ بڕوا بکە بۆ خوێندکاری خوێندکارانی پەروەردەی تایبەت ئەبێ دوو جار و سێ جار ماندوو بێ ئەرکی زیاترە ماندووبوونی زیاترە بەڵام لە کۆتاییە کە ئەبینی خوێندکارێک زۆربەیان سەرکەوتون لە ناوەندەکانی خوێندنە یعنی ئەگەر لە قۆناغی پۆلی دووەمی بنەڕەتی ئەچێتە سێیەم ئەو کات مامۆستا ئەمە جوانترین خەڵاتە بۆ مامۆستا ئەمە گەورەترین دیاریە گەورەترین دڵخۆشیە بۆ مامۆستا بۆیە من لێرەوە سوپاس و پێزانینم هەیە بۆ ئەو خوێندگایانەی کە خوێندکاری پەروەردەی تایبەتیان هەیە. بەڵێ بەڕێز سامان ساڵح ماستەر لە بواری پەروەردە سوپاس لە شاری کەرکوکەوە لەگەڵمان بوون سەرکەوتوو بن وەک هەمیشە.